Gelo Perlemana Swêdê bi serê xwe kar dike yan dezgehên alîkar ji bo asankirina proseya demokrasiyê li dor û bera xwe peyda kirine? Ew çi dezgeh in û karê wan çi ye? ژمارەیەک دەزگا و کۆمیتە هەن کە لەلایەن پەرلەمانی سویدەوە دامەزراون و ڕاستەوخۆ لەژێر سێبەری پەرلەماندا کار دەکەن، وەکو کۆمیتەی هاوکاری دراوی هێزە سیاسییەکان و کۆمیتەی دابینکردنی مووچەی ئەندام پەرلەمانەکان. Hesabdarên dewletê yan jî Riksrevisionen, beşeke ji desthilatdariya Perlemana Swêdê ji bo kontrol û çavdêriyê. Karê wê yê sereke ew e ku bişopîne bê çawa pareyên dewletê xerc dibin, gelo dikare bi şêweyekî baştir ew pare bihêne bikaranîn, her wiha hesabdarên dewletê kar dikin ji bo başkirin û lipêşxistina pêwendiyên Swêdê yên nêvneteweyî. Salane hesabdarên dewletê Hesabê 250 dezgehên dewleta Swêdê di ber çavan re derbas dikin. Alîkariya dezgehên hesabdariyê gelek welatên cîhanê dikin û dibine nûnerê Swêdê di qada navneteweyî de. Di warê hesabdariyê de. Hesabdarên dewletê raportên xwe dinivîsînin, ew raport him dibine bingeh ji pêşniyazên qanûnên nire û him jî ji gel re ronahî dikin bê çawa pareyên dewletê bi kar dihên. بانکی ناوەندی سوید کە ناسراوە بە ڕیکسبانکێن ساڵی 1668 دامەزراوە و ئەم بانکە کۆنترین بانکی ناوەندی جیهانە. کاری ئەم بانکە دانانی سیاسەتی دراوی سوید، پاراستنی نرخی کرۆنی سوید و ئەولەکاری سیستمی پارەدانە. Di bin baskê Perlemana Swêdê de gelek dezgehên kontrol û çavdêriyê hene. Yek ji wa dezgehan jê re dibêjin Justitieombudsmannen. Me nedikarî beramber wê bi kurdî peyda bikin, lê dikare bibe nûnerê gel ji bo çavdêriya dezgehên dewletê. Eger kesekî yan rêxistinekê gileyê xwe li ser dezgehên dewletê hebe û karê wan yan jî li ser karê karmendên dezgehê dewletê hebe, wê çaxê dikarin berê xwe bidin Justitieombudsman û gileyê xwe li cem wan bikin. Em niha derbasê hundir bibin û çend pirsan di derbarê vê rêxistinê de ronak bikin. Tu dikarî ji kerema xwe ji bînerên Kurdistan TV re xwe bidî nasîn? Jag heter Elisabeth Fura, jag är chefsjustitieombudsman. ناوم ئێلیزابێت فورایە، بەرپرسی سەرەکی نوێنەرانی گەلی دادوەری سویدم بۆ چاوەدێری دەزگاکانی دەوڵەت، کە لە وڵاتی سوید بە یوستیتسی ئۆمبودسمان ناسراوە. واتە من لەلایەن پەرلەمانەوە هەڵبژێردراوم بۆ ماوەی چوار ساڵ، کە ئەوە دوو ساڵی تێپەڕی. سوێد bi şanazî dibêje ew yekem welatê cîhanê ye ku nûnerên gel yê dadweriyê lê peyda bûne. Ev hizir ji ku hat? Alltså det var en kung för över 200 år sedan som var rätt mycket ute i پێش نزیکەی 200 ساڵ پاشایەکی سوید بەنێو زۆر لە وڵاتاندا گەڕابوو و شەڕی کردبوو، کارلی دوانزەیەم. ئەو بڕیاری دا کە پێویستە هەندێک کەس لە سوید هەبن، کاتێک ئەو لە سوید نەبێ، بتوانن نوێنەری ئەو بن لە سوید. پاشان ئەو بیرۆکەیە زیاتر چووە پێش و لە ئاکامی ئەو بیرۆکەیەشدا نوێنەری گەل بۆ دادوەری پەیدا بوو. ئێستا ئێمە چوار نوێنەرین. لە کاتی ئێستادا نە پاشا ئێمە دەستنیشان دەکا نە حکوومەت، بەڵکوو پەرلەمان ئێمە هەڵدەبژێرێ. دیارە لە ماوەی 200 ساڵدا زۆر ئاڵوگۆڕ لەسەر شێوەی کاروباری ئەو دەزگایە پێک هاتووە. Dorûbera sed welatî li ser şopa Swêdê dezgehên wisa damezrandine. Gelo te aga jê heye welatên herî dawîn di vî warî de kî ne? Turkiet är en, ett utav de senare länderna som har instiftat eller lagstiftat. تورکیە یەکێک لەو وڵاتانەیە کە یاسایەکی لەو پەیوەندییەدا پەسەند کردووە، بەڵام گەلێک لە وڵاتان بە شێوەگەلی جۆربەجۆر ئەو دەزگایەیان پێکهێناوە. دیارە بە پێی سیستمی پەرلەمانتاریزم کە لەو وڵاتانەدا تا چ ڕادەیەک جێگای گرتووە. هەندێک خاڵی بنگەیی هەیە کە لە زۆربەی وڵاتانی جیهانی وەکوو یەکە. Li Swêdê çar nûnerên gel yên dadweriyê hene. Çima çar in? Vi har fyra ombudsmän. Det har utvecklats så att från början så var det en ombudsman och sen så دیارە لە سەرەتادا ئەوە تەنیا یەک کەس بوو. پاش ماوەیەک بوو بە دووان. یەکێک نوێنەری گەل بوو، ئەوی دیکەش نوێنەری چاوەدێری بەرگری سەربازی. پاش ماوەیەکی دیکە ئەو هەردوو ئەرکەیان تێکەڵاو کرد. ئەوا ئێستاش چوار نوێنەرین، لەبەرئەوەی کار زۆرە، ئێمە فریا ناکەوین کە بە هەموو کارەکان ڕابگەین. کاری سەرەکیمان ئەوەیە کە چاوەدێری لەسەر دەسەڵات لە ئاستی شارەوانی، لە ئاستی ولایەت، هەروەها لە ئاستی نەتەوەیی بکەین. تا بزانین ئایا ڕەفتاریان بە پێی یاسایە یان نا. یان بزانین ئەو یاسایانە جێبەجێ دەکەن کە لە پەرلەمان وەریدەگرن یان نا. ئایا ئەو یاسایانە جێبەجێ دەکرێ؟ ئەگەر دەکرێ چۆن جێبەجێی دەکەن؟ ئەو ئەرکە پەرلەمان بە ئێمەی سپاردووە، هەر بۆیە ئێمە ڕاپۆرتەکانیشمان هەر بۆ پەرلەمان دەنووسین بۆ لێژنەی دەستووری. Li gor çi pîvanan perleman nûnerên gel yên dadweriyê hildibijêre? Man väljer en ombudsman på, man, man ska ha en, en person som är oberoende. Det, det, det ئەو کەسانەی کە هەڵدەبژێردرێن دەبێ سەربەخۆ بن، ئەوە خاڵێکی سەرەکییە. پاشان وای لێهاتووە کە پسپۆڕی یاسایی و دادوەری پلەبەرز هەڵدەبژێردرێ. مەبەستیش ئەوەیە کە ئێمە چاوەدێری بەسەر دادگاکانیشدا دەکەین. لەبەرئەوەی کە هەموو لایەک باوەڕیان بە ئێمە هەبێ و جێگای متمانەی هەموو لایەک بین، دەبێ ئێمە کە بووینە نوێنەری گەل لە ئاستی ئەو پیشەیەدا بین و خۆمان هەڵقوڵاوی ناو ئەو پیشەیە بین، واتە پیشەی دادوەری. ئێمە لە سوید کولتوورێکی باشمان هەیە لە بواری هەڵبژاردنی نوێنەرانی گەل بۆ دادوەری، واتە یوستیتسی ئۆمبودسمان. پارتەکانی ناو پارلەمان دانیشتنیان دەبێ و وتووێژ لەسەر ئەوە دەکەن کە کێ ببێتە نوێنەری گەل. پێشتر هەموو ڕێککەوتوون لەسەر ئەوە کە کێ هەڵبژێرن وەک نوێنەری گەل، هەر بۆیە هەموو بە یەک دەنگ هەڵدەبژێردرێن. Tu dibêjî ku nûnerên gel yên dadweriyê bi çi awayî ne endam in yan jî dilxwazên rengekî siyasî ne? ڕاستە، دەبێ بە تەواوی سەربەخۆ بن. Di rênimayiyên nûnerên gelê dadwerî de diyar dibe ku her kes dikare li ba wê gileyî desthilatê bike. Ew ên ku gilî dikin ne şert e ku swêdî bin û ne şert e ku nişteciyê Swêdê jî bin. Ja visst, alltså det vi vi för att klaga här så behöver man inte ens vara ڕاستە، لەبەرئەوەی کە کەسێک لە لای ئێمە شکایەت بکا پێویست ناکا کە کێشەکە تایبەت بە خۆی بێت یان خۆی قوربانی بێ. دەکرێ لە ڕۆژنامەیەکدا شتێکی خوێنبێتەوە یان لە تلیڤزیۆندا شتێکی بینیبێ یان لە پێش چاوی لەسەر جادە شتێک ڕوویدابێ. وەک نموونە ئەگەر پۆلیس لەسەر جادە کارێک یان کردەوەیەکی نایاسایی بکا هەر کەسێک دەتوانێ بێت و لەلای ئێمە شکایەت بکا. بەڵام ئەو کەسەی کە شکایەت دەکا نابێ نهێنی بێ. ئێمە دەمانهەوێ بزانین ئەو کەسەی کە شکایەتی کردووە کێیە. بەڵام ناتوانرێ گلەیی وڵاتێکی دیکە لەلای ئێمە بکرێ. هەرچەندە دەکرێ مرۆڤ لە باڵیۆزخانەی سوید گلەیی بکا، ئەگەر کارمەندێکی باڵیۆزخانەیەکی ئێمە کارێکی نادروستی بەرامبەر هەر کەسێک کردبێ، ئەوا دەتوانرێ گلەیی لێ بکا لەلای ئێمە. مرۆڤ دەتوانێ لە دام و دەزگاکانی ناوخۆی سوید و چ ئەو دەزگایانەی سوید کە لە وڵاتانی دیکەی جیهانی هەن شکایەت بکا. کارمەندانی باڵیۆزخانەکانی سویدیش لە دەرەوەی وڵات بەشێکن لە ئەندامانی دام و دەزگاکانی سوید. قەت جاران ڕوودایە ku hinekan li we jî gilî kiribe li nûnerên gel? Ja då. Vi har ju också, vi, vi är ju också بەڵێ، under ئێمەش لە tillsyn. ژێر چاوەدێریداین. Det man ئەگەر missnöjd med کەسێک vad لە کاری ئێمە ڕازی justitieombudsmannen نەبێ، gör, دەتوانێ till شکایەت لە exempel لای före لیژنەی inte دەستووری gör, پەرلەمان بکا. då بەڵام دەبێ vänder man ئەوەشمان لە sig بیر نەچێ till کە ئێمە دادگا نین. utskottet i ئێمە Sveriges ناتوانین بڕیاری دەزگاکانی och دەوڵەت klagar بگۆڕین där. یان کەسێک بگرین و Men دەستبەسەری کەین لەبەر det ئەوەی är کە också کارێکی viktigt هەڵەی att komma کردووە. ihåg att بەڵام کاتێک شکایەتێک دێتە justitieombudsmannen لای är ju ئێمە، ئەوا domstol. ئێمە Vi kan سەیری inte دەکەین و ändra på ett beslut هەڵیدەسەنگێنین som و en myndighet har ڕوانینی fattat. خۆمان دەنووسین و بۆ Till هەمان exempel لایەن att کە beröva någon شکایەتی لێکراوە friheten دەینێرینەوە. därför att han eller hon är دەنووسین misstänkt کە för brott هەڵسوکەوتی eller ئەوان بە پێی eller یاسا att نەبووە. ئەگەر placera لە en پۆلیس ung شکایەت کرابێ på کە ett ڕەفتاری ئەوان بەرامبەر بە تۆ ungdomshem یان eller کەسێکی liknande. دیکە هەڵە بووە، ئێمە لێکۆڵینەوەی لەسەر دەکەین و پاشان بۆ پۆلیسیشی دەنووسین کە ئەو هەڵسوکەوتەی ئەوان بەپێی یاسا نەبووە. ئێمە بڕیار نادەین کە چ بڕیارێکی دەوڵەت هەڵەیە یان ڕاستە، بەڵام ئێمە دەستنیشانی دەکەین کە ئەو بڕیارە بەپێی یاسایە یان بەپێی یاسا نییە. هەر وەک وتم ئێمە دادگا نین، بەڵام وەک دەزگایەکی دەگمەن ئەو بڕیارانەی کە ئێمە دەیاندەین لەسەر بابەتێک ئیتر کەس ناتوانێ شکایەتی لێ بکات. مرۆڤ دەتوانێ بە پەرلەمان بڵێ کە نوێنەرانی گەل بۆ دادوەری کاری هەڵەیان کردووە و دەبێ بگۆڕدرێن، بەڵام مرۆڤ ناتوانێ بە پەرلەمان بڵێ فڵان بڕیارەی ئەوان هەڵەیە و دەبێ ئاڵوگۆڕی تێدا بکەن. دەزگەها وە چەند مەزنە؟ Vi är ungefär 65 personer som arbetar här. ئێمە لێرە 65 کەسین. جێگای ئێمە لە پایتەختە واتە لە ستۆکۆڵم. شکایەتەکانمان لێرە وەردەگرین، بەڵام دەشگەڕێین. بۆ پشکنینی دام و دەزگاکانی دەوڵەت سەردانی شار و گوندەکانی سویدیش دەکەین. ساڵی ڕابردوو سەردانی 25 دەزگای دەوڵەتمان کرد، وەکو گرتووخانەکان، ئەنجومەنی شارەوانییەکان، فەرمانگەی بیمە و ئیدارەی کار و گەلێک دام و دەزگای دیکەی دەوڵەتی سوید. Di dawî de tu dixwazî di riya Kurdistan TV re ji gelê Kurdistanê re tiştekî bibêjî? Ja, vad kan jag säga? Det, alltså det är en myndighet. وەکو ئێوە دەزانن خەڵکی سوید گرنگی دەدا بە کاری ئێمە وەکو نوێنەری گەل بۆ دادوەری. دیارە ئەوە لە ڕاگەیاندنەکانیشدا دیارە، بە تایبەتی لە ڕاگەیاندنی هەرێمیدا. ئەوان نیشان دەدەن کە ئێمە جێگای باوەڕین و کارەکەمان گرینگە. ئێمە چاوی گەلین لەسەر کاری کارمەندانی دەوڵەت. دەبێتە جێگای خۆشحاڵی بۆ ئێمەیش کە وڵاتی ئێوەش دەزگایەکی لەو شێوەیەی هەبێ. پەرلەمانا سوێدê gelek dezgehên kontrolê hene û Justitieombudsman ango nûnerê gel ji bo dadweriyê yek e ji wa dezgehan e. Eger mirov bixwaze li polîsê Swêdê gilî bike yan li dadgehên Swêdê yan jî li dezgehên dewletên din yan jî eger mirov bixwaze li balyozxaneyên Swêdê yên seranserî cîhanê gilî bike mirov berê xwe dide nûnerê gel yê dadweriyê. Her pêwîst nake ku mirov hemwelatiyê Swêdê be yan jî nişteciyê Swêdê be. Her kesek dikare berê xwe bide Justitieombudsman û gileyê xwe bike.